باشە کاک دەوەن پێت وا نییە ئەم گۆرانیانە کە بە زیرەکی دەستکرد دروست ئەکرێن مەترسی بێ بۆ سەر هونەر؟ سەیری کە زۆر زۆر هاوڕێم هەیە کە music producer ن و مامۆسای جامیعەن و یان ژەنیارن مەجموعەیەکی زۆر زۆر یان ڕێکیان هەیە کە ئەمە کولتور ئەشێوێنێ ئەمە زیانە بۆ هونەر ئەمە چێژی نییە بەڵام ئێمە بە لەم گۆشەیەوە نەڕوانینە بابەتەکە با لە گۆشە جیاوازەکەشیەوە بڕۆینە بابەتەکە هەموو شتێک لایانی باش و خراپی هەیە وەکو دایمە باسیەکەم هەموو شتێک تەنانەت میوە کە چەند سوودی هەیە ئەگەر تۆ بێت و زیاد لە ڕێژەی پێویستی خۆی بیخۆیت تووشی نەخۆشیت ئەک توش شەکرەت ئەک ئەمەش وایە لایەنی باشی هەیە و لایەنی خراپیشی هەیە بەڕەئی من ئەگەر لە ژێر یاسایەکە کە بەداخەوە لە ئێستا هیچ یاسایەک نییە بۆ بەکارهێنان و ڕێگریکردن لە زیرەکی دەستکرد ئەگەر یاسایەک هەبوایە شتەکە باشتر ئەبوو و بەڕەئی من نەخێر زیرەکی دەستکرد زەرەرێکی نییە بەڵام کەوتۆتەوە سەر ئەو کەسی کە ئامرازەکەی لەبەردەستە.